دێینە سەر بەشی دووەم لە پلاتفۆرمی ئاپلاند، بەڵام پێشەوەی هاوڕێیان بچینە سەر بەشی دووەم و چەند شتی گرینگ کە لەناو ئەو پلاتفۆرمەی هەیە، بۆ ئەوەی بەشی دووەم تەواو بکەین. چەند کەس لە ژێر ڤیدیۆکە کامێنتی بۆ من نووسی بوو کە بە پێویستم زانی لێرانە لەناو خودی ڤیدیۆکە وەڵامی پرسیارەکانتان بەمەوە و هەروەها شتە گرنگەکان لەناو ئەو پلاتفۆرمەی بۆ ئێوە باس بکەم. بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیخن، چونکە ئەم ڤیدیۆ هاوڕان تەواوکەری بەشی یەکەمە لە پلاتفۆرمی ئاپلاند. بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هات معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە پەیجی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە چەنێلی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو چەنێلە یەبینن، لێرە چەنێلی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو چەنێلەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، چەنێلەکە subscribe بکەن، زەنگولەی تەنشێش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. هەروەکو گوتم هاوڕان، پێش ئەوەی بچینە سەر چەند شتی گرینگ ئەبێ باس بکەم لەناو ئەم پلاتفۆرمەی کە تەواوکەری بەشی یەکەمە. چەند کەس لە ئێوە پرسیارتان کردبوو، ئەموێ لەناو خودی ئەم ڤیدیۆیە وەڵامی ئێوە بەمەوە. لە یوتوب کامێنتیان بۆ من نووسی بوو. ئەو بەڕێزەی هاوڕێیان بە ناوی جێست فۆر لوچ کامێنتی نووسی بوو: سوودەکەی چییە بێ زەحمەت؟ ئەوە تەبێ بە چی؟ زەوی دیجیتال چییە؟ دواتر بۆچی بەکاردێت؟ بەڕێزم، ئەگەر تۆ ڤیدیۆی 44 بەشی چوارەمت نەبینیوە، تکایە بڕۆ ڤیدیۆکەی ببینە، چونکە من بە تەفاسیل باسی مێتاوێرسم کردووە. ئەگەر بە ئەرک نەبێ بڕۆ سەیری ڤیدیۆکەی بکە، ئینجا لە بابەتی ئەم پلاتفۆرمەی تێدەگەی بەڕێزم. پاشا بەڕێزم، من 10 دۆلارم نار بوو ئەم پلاتفۆرمە، بەڵام هیچ پارەم زیاد نەبوو لەناو پلاتفۆرمەکەوە. 10 دۆلار لەدەستدا و پارەکەم لە ڕێگەی تراست والێتەوە نارد، بەڵام هیچ پارەم لەناو پلاتفۆرمەکە زیاد نەبوو. ئەگەر بکرێت ڤیدیۆیەک بکەیت لەسەر ناردنی پارەکە، زۆر سوپاسی بەڕێزتان دەکەم. تکایە تکایە ڤیدیۆیەک بکە لەسەر ناردنی پارەکە. کاک پاشا، بزانم ئایا تۆ پارەکەت بە چ دراوێکت ناردووە، بە چ شێوەکت ناردووە؟ ئەگەر لێرانە سەیری Get UPX بکەین، هەروەکوە بینن لێرانە بەڕێزانم، بۆ نمونە ئەگەر تۆ بتوێ 5000 UPX بکڕی، لێرانە تەبی 4 دلار، نزیکەی 5 دلاری بێ. کاتێک کلیک لەسەر ئەو بەشەیەکەی، کاک پاشا، ئەوە وەڵامی پرسیارەکەتە. لێرانە crypto ی هەلەبژێری لە خوارەوە عادیە کە تو لە ناو تراست والێتی پارەی بنێری، زۆر ئاساییە، یان بیتکۆین یان ئێتێریۆم یانیش تێتر. بەڵام هاوڕێن کاک پاشا، تۆ ئەبی تێزێرەکەت یاخود هەمان تێتێرەکە بە لێرانە کاتێک کلیک لەسەر یەکەیت، بۆ ئەوەی زیاتر بوو بە ڕێزت ڕوون ببیتەوە، بە ERC 20، واتە لەسەر شەبەکەی ERC 20. لێرانە هەروەکو ئەبینی لێرانە کە ئەچتە قالبی شەبەکەی ئێتێریومی. بەڕێزم، کاتێک کە تۆ 10 دلاریان نێری، لانی کەم 30-40 دلارت ئەڕوە، ئەوەی لەبیر نەکەی. من نازانم ئێستا کە تۆ بە چ دراوێک بۆ ئەم پلتفۆرمە پارەت ناردووە. هەروەکو گوتم لێرانە هەروەکو ئەبینی، تۆ تەنها بەو دراوانە توانی بنێری کە fee ئەو دراوانە زۆرە. هەروەکو ئەزانی بیتکۆین بەخۆی network ێکە، fee بیتکۆینیش زۆرە، ئێتێریومیش، ئەمە نازانم ئەمە چ دراوێکە، و هەروەها تێتر. کاتێ تۆ بنمونە لە ناو تراست والێتی بیتکۆینت هەیە، لێرانە تەنها پێویستە و ئەدرسای کۆپی بکەی و بڕێوەندە بیتکۆینی بنێری بوو ئەم پلاتفۆرمەی. لە ژێر ئەم ڤیدیۆی بووم بنووسی کە بە چ دراوێک لە ناو تراست والێتی پارەت بۆ ئەم پلاتفۆرمە ناردووە. هیوادارم بۆ بەڕێزت ڕوون ببێتەوە. لە ژێر ڤیدیۆکە بۆ من بنووسە. ئیبراهیم عەلی محەممەد: مامۆستا گیان، من بە ئایتونز 25 دلارم داخل کرد، هیچم بۆ نەهات، حەلی چییە؟ تکایە وەڵام بدەوە. برای عەزیزم کاک ئیبراهیم، کاتێک کە تۆ کلیک لەسەر ئەو بەشەیەکەی بۆ کڕینی، کاتێک کە تۆ کلیک لەسەر Get UPX ەکەی بۆ کڕینی دراوەکە کە بێخیتە ناو ئەم پلتفۆرمەی، بۆ نمونە ئەتوێ 10,000ی بکڕی کە بە 9 دلاریە. ئایا لێرانە iTunes هەیە؟ ئەمن پرسیارێکت لێ دەکەم ئایا لێرانە iTunes هەیە کە بە iTunes ی بکڕی؟ کە لێرە iTunes نییە تەنها تو ئەتوانی بە PayPal ی بکڕی ئەم دراوەی هەروەها بە crypto crypto ش هەروەکو گوتم کە چار دراوە بە چار درا بیتکۆین و Ethereum و Tether. ئەوەش نازانم چیە بەڕاستی کە تۆ بەو سێ دراوەی کە هەمومان ئەناسی ناتوانانی بکڕی بەڵام لەبیر نەکەن fee ئەم دراوانە زۆرە. Tether ەکەش لەسەر ERC 20 ئەبی بکڕیت نەک TRC 20 بەڕێزم. زۆر زۆر کەس لێوە هەلایەکە نەچن کاتێک کە لێرانە داوای ERC 20 لەیەکە زۆر کەسەچی Tether ەکەی بە TRC 20 یانێری کە پارەکە لە کیستان ئەچێ چونکە ئەوە ERC 20 لەسەر شەبەکەی Ethereum ە ئەوەی لەبیر نەکەن. بەڵام بۆ کاکی براهیم لێرانە iTunes ی نییە تۆ تەنها توانی بە crypto و هەروە بە PayPal ی دراوەکە بنێری. ئەوەش وڵامی پرسیاری کاکی براهیم. کەیوان شێخە. دەست خۆش کاک نهیات من نیهادم کاک کەیوان. تکایە وەڵامی مەسجەکانم بدەوە من پێنج مانگ پێش ئێستا هەم بوو لێم نەدەزانی کاتی خۆی دەمکرد بەس ڕەشم کردوتەوە زوو بەهۆی ئەو ڤیدیۆی تۆ دابەزاندووە سەیرم کرد شەش زەویم هەیە ئێستا چۆن بیفرۆشم. کاک کەیوان ئەگەر تۆ چەند مانگ پێش ئێستا بەشداریت کردووە و بە هەمان account ئەتوانی دیسانەوە بچیتە ناو ئەم پلاتفۆرمە بۆ فرۆشتنی دراوەکە بۆ فرۆشتنی زەویەکە بەڕێزم لێرانە. بۆ نمونە با من بچمە سەر یەکێک لە زەویەکانی خۆم. کاک کەیوان ئێستا بۆ نمونە ئەمەوێ یەکێک لەو زەویانە بفروشم. زەویەکانت مادەم شەش زەویت هەیە بە ڕەنگی شین دیارە لە ناو پلەتفۆرمەکە کاتێک کە زەویە کڕی زەویەکان بۆ تو شین دەبن. ئەگەر بتوێت زەویەک بفروشیت زەویەکت بفروشی بۆ فروشتن دانیت لە ناو ئەم پلەتفۆرمەی کلیک لەسەر یەکێک بۆ نمونە من ئەو زەویە فروشم کلیک لەسەر یەکەم و لێرانە sell هەیە. Sell واتە فروشتن. من ئەوە بە 8000م کڕیوە لە مێژە کڕیتم. هەروەکو ئاگادارن کە ئێستا نرخی ئەم زەویانە زۆر گران بووە بەڵام من هێشتا بۆ فروشتن نەمدانەوە. بەڵام ئەوە بوو کاک کەیوان 8000 لێرانە sell ەکەی و بە UPX بفروشە لێرانە. بۆ نمونە بە 8000م کڕی ئەتوانم بە کەیفی خۆ لێرانە نرخی دانم 40000 یاخود هەرچەند کە بتوێ لێرانە دانێی. بەڵام بۆ فروشتن گەلەک زووە کاک کەیوان چاوەڕێکە ئەم پلاتفۆرمە لە 2022 چونکە خەلکانێکی زۆر زەویان کڕیوە هەروەکو ئەبینن کەسکەکان بۆ کڕینە کە زۆر کەم بووینە کاتێک کە تەواو بوون زەویەکان یاخود کەم بوونەوە دڵنیابە کە بە نرخێکی زۆر گران ئەتوانی بیفروشی. بەڵام بۆ تۆ کاک کەیوان ئەگەر لێرانە visitor بیت تۆ ئەبی ببیت بە uplander. Uplander واتە هەروەکو لە ڤیدیۆی پێشووتران باس کرد ئەبی 10000 دانەی 10000 UPX ت هەبی ببیت بە uplander بۆ ئەوەی بتانی ئەو کاتە توانی لێرانە کاتێک کلیک لەسەر ئەرزەکەتەکەی یاخود زەویەکەتەکەی sell ئەتوانی بیفروشی. کاک ئەیوب عەبدوڵا مامۆستا بۆچی ناتوانم بە PayPal بە PayPal ئەم دراوە بکڕم؟ وە زەوی زۆر زۆر گەڕام بەو نرخە نییە واتە 4000 یاخود 5000 پێ بکڕم. کاک ئەیوب دیسانەوە بۆ وەڵامی پرسیارەکەت بەڕێزم لێرانە کاتێک کە get UPX یەکەیت زۆر ئاساییە لێرانە PayPal یش هەیە کە تۆ توانی بە PayPal ی بکڕیت کاتێک کلیک لەسەر بەشی PayPal یەکەی کاک ئەیوب message ێک بوو PayPal ەکەت ئەچێ ئەو Gmail ەی کە PayPal ت پێ دروست کردووە message ێک بوو ئەچێ واتە کۆدێکی شەش ڕەقەمی بوو ئەچێ تۆ کاتێک کە کودەکە لێرانە داخیل کرد ئەگە پارەت لەناو PayPal ی هەبی لێرانە کودەکەی داخیل ئەکەی ئەوجا چیتە مەرحەلەیەکی تر و بەشی PayPal ت بووە بیتەوە و توانی دراوەکە زۆر بە ئاسانی بکڕیت. بەلێ بەڕێزان ئەمە وەڵامی چەند پرسیارێکی ئێوە بوو کە بە پێویستم زانی لەناو خودی ڤیدیۆەکەی بۆ ئێوە شەرح بکەم بۆ ئەوەی زیاتر تێبگەن. هیوادارم گەشتبنە وەڵامی خۆتان. من بۆ ئەوەی ڤیدیۆەکەی زۆر درێژ نەکەمەوە یەکسەرە چینە سەر بابەتی ئەمڕۆ کە تەواوکەری بەشی یەکەمە و ئەمەوێ بۆ ئەوەی چەند بەشی گرنگ لەناو ئەو پلاتفۆرمەی بۆ ئێوە. شەرح بکەم بۆ ئەوەی ئێوەش بە ئاسانی بتوانن لەم پلاتفۆرمەی کار بکەن. لێرانە هاوڕان هەروەکو گوتم لەسەرەوە account ی خۆت پێشانەدە کاتێ کلیک لەسەری ئەکەی هەروەکو ئەزانن لێرانە. ئێستا من account ەکەم pro ە و لە visitor ەوە هاتیمە pro چونکە من لێرانە نزیکەی چەند سەد دۆلارێکم داناوە بۆ ئەوەی زەوی بکڕم و هەروەکو گوتم لە visitor ەوە من بووم بە pro. ئێوەش کاتێک کە visitor م بەڕێزانم لێرانە هەروەکو لە بەشی یەکەمم باس کردووە ئەبی لێرانە هەموو شەش ڕۆژ جارێک هەفتەیە جارێکە وابزانم لێرانە ڤیزاکەی تەمدید بکەی واتە نوێ بکەیتەوە کە هەروەکو ئەزانن کە من ڤیدیۆی بەشی یەکەمم دروست کردووە سەبارەت بەو پلاتفۆرمەی تکایە ئەوانەی کە بەشی یەکەمیان نەدیتیە با بچن سەیری بەشی یەکەم بکەن ئینجا بێن سەیری ئەم ڤیدیۆی بکەن چونکە بەشی یەکەم ناونووسین و هەروەها وەرگرتنی بۆنوسەکەیە. سەربازی شەتڕەنج هەیە کاتێک کلیک لەسەرەکەی ئەچیتە سەر ئاواتاری خۆت کە لەناو زەویەکان دەسوڕێتەوە و ئەچیتە سەر ئەو بەشەی ئەمە بە نسبەت سەربازی شەتڕەنج کە کاری چییە لەناو ئەم پلاتفۆرمەی هەروەکو ئەبینن. کاتێک کە screen ەکەی بو خوارەوە واتە گچکە ئەکەیتەوە لێران هاوڕان و هەروەها بو سەرەوە بەڕێزان هەروەکو ئەبینن ئەو بازنەشینانە زەویەکان پێشانەدە کە تۆ کڕیوتت بۆ نمونە ئێستا من چەندین زەویم کڕیە کە لێرانە پێشانمەدە کاتێک کە screen ەکەم ئەچمە سەر ئەو زەویانە کە کڕیوتم هەروەکو ئەزانن کڕینی زەوی لە ڤیدیۆی یەکەما باسم کردە بڕۆن سەیری ڤیدیۆی یەکەم بکەن لە ئاپلاند کە لینکی ڤیدیۆکەش لە ژێرم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی یەکەم جار ئێوە سەیری ڤیدیۆی یەکەم بکەن ئینجا بێن سەیری ڤیدیۆی دووەم بکەن کە لێرانە کاتێک کلیک لەسەریەکەی چەند بەشی گرینگ هەیە بەڕێزانم بۆ ئەوەی بۆ ئێوە دیسان شەرح بکەم لێرانە sell بۆ فرۆشتنی ئەم ئەرزەیە کە توێ دیسانەوە بفروشی لێرانە هەر نرخەکە بتوێ دانەی و دانەی و ئەرزەکە توانی بفروشی. و چەندین بابەتی تر. Send واتە ئاواتارەکەت لە هەر شوێنێک بی ئەتوانی بینیتە سەر ئەو زەویەی کە ئەتوێ. لێرانە هەر وەک ئەبینن ئێستا من ئاواتاری خۆم هیناوە سەر زەوی خۆم لێرانە یاخود هەر زەویە کە بتوێ بکڕیت کە بتوێ بکڕیت بۆ نمونە ئاواتارەکەت کاتێک کلیک لەسەر ئەو بەشەیەکەی یەکسەرە send دەکەی کاتێک کە send ت کرد ئاواتارەکە دێتە سەر ئەو زەویە ئینجا توانی زەویەکەی بکڕی بۆ کڕینی زەویەکەش بۆ نمونە توێ ئەو زەویەی بکڕی 25 UPX ە لێرانە تەنها بۆ یەکەی کاتێک کە لێرانە پارەت هەبێ کاتێک کە بۆیت کرد ئەتوانی بیکڕی چونکە من ئێستا 25 هەزار UPX م نییە ناتوانم ئەو زەویەی بکڕم. هەروەکو گوتم من ئەو بەشانە بۆ ئێوە شەڕەکەم کە پێویستە بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەبێتەوە هاوڕێیان لێرانە street کاتێک کلیک لەسەر street یەکەی ئەو زەویەت پێشانەدە کە کڕیوتت یاخود هەر زەویەک کە بتوێ بیکڕی یەکەم جار street ەکەی زەویەکەتە بینی و توانی بیکڕی ئەم سندوقەی کاتێک کلیک لەسەرەکەی بەڕێزانم دواتر ئەوەی بۆ ئێوە شەڕحەکەم بەڕێزانم ئەمە بە نسبەت خودی زەویەکە کاتێک کلیکەکەی ئەو بەشە گرنگانە بوو بۆ ئێوەم شەڕح کرد لێرانەش لەسەرەوە نرخی زەویەکەت پێشانەدە بەڵام ئەو زەویانەی کە سەوزن هاوڕێم تکایە سەوز دوو ناوە سەوزمان هەیە سەوزێک کە نووسینی تێدا سەوزێک کە بێ نووسینە ئێمە تەنها توانین ئەو زەویانە بکڕین کە سەوزی سادەن ئەوەی لەبیر نەکەن چونکە زۆر کەس دێ لەوانەیە کلیک لەسەر ئەو زەویە سەوزەی بکە و ناتوانانی بکڕی چونکە ناکرێت تۆ تەنها ئەبی ئەو زەویانە بکڕی کە سەوزن و هیچ نووسینێکیان تێدا نییە ئەوانەی کە FSI نە هاوڕان ئەوە لەلایەن ئەو کەسانە کڕاون کە بونوسیان وەرگرتووە واتە تۆ کە پارە دانەی ئەتوانی ئەو زەویانە بکڕی کە سەوزن و هیچ نووسینێک تێدا نییە ئەوانەی کە شینیشن ئێستا من کڕیوتم شینی تۆخ واتە ئی خۆتە تۆ کڕیوتت ئەوانەی کە شینی ڕوونیشن دیسانەوە هی ئەو کەسانەیە کە کڕیوتیان. واتە شینی تۆخ لێرانە ئەرزەکانی تۆ پێشانەدە زەویەکانی تۆ تەنها تۆ ئەتوانی سەوزی بێ نووسین لێرانە بیکڕیت. ئەوە بە نسبەت ئەو جەدوەلەی کە بیتەوە هەمووم بۆ ئێوە شەرح کرد لە ناو ئەرزەکان کاتێک کە کلیک لەسەر زەویەکە یەکەیت بەشە گرنگەکان بۆ ئێوەم شەرح کرد. هەروەها لێرانە هاوڕێیان کاتێک لێرانە وەک هەر وەکو ئەبینن با کەمێک گچکە بکەمەوە بەڕێزان لێرانە سێ نقطە هەیە سێ مڕەبەی ببورن سێ مڕەبەی گچکە و تەنزیماتەکەیە کاتێک کلیک لەسەر تەنزیماتیەکەی بەشە گرنگەکان لێرانە بۆ ئێوە شەرحەکەم بۆ ئەوەی بزانن کە کاری ئەم بەشانە چییە کاتێک کلیک لەسەر بەشی یەکەمەکەی لێرانە هەر وەکو ئەبینن ئەو زەویانەی کە کڕیوتت پێشانتەدە بۆ نمونە ئێستا من لێرانە ئەوە بۆنوسەکەیە پێتان ئەرێم کە چون بۆنوسیش وەرەگرن لە ناو خودی. یاخود پاداشتی وەرەگرن. لێرانە هەر وەکو ئەبینن کە من 14 زەویم کڕیوە و لەو بەشەی پێشانمەدە کە 254 هزار UPX م پێ داوە بەو 14 زەویەی. بەشی یەکەم. بەشی دوام هاوڕان کاتێک کلیک لەسەرەکەی ئەمە زۆر گرنگە هاوڕان، ئەمەش کاتێک کە تو سێ زەوی بۆ نمونە لێرانە سێ زەوی لەو شوێنەیە کڕی، شوێنەکان نووسرا لەسەرەوە هەر وەکو بینم بەڕێزانم، کاتێک کە تو سێ زەوی لە شوێنێکە کڕی لێرانە بونوستە دەتێ، هەدیەتە دەتێ و هەفتانە یاخود مانگانە 2 هەتا 3000 هەر جەدوەلێک بەڕێزانم UPX تە دەتێ کە توانی بەو پاداشتەی کە لێرانە ئەتدەتێ ئەتوانی دیسانەوە بچی زەوی بکڕیت. لەو بەشەی هاوڕێیان ئەگەر تۆ بچی لەناو خەریتەکەی لەو بەشەی سێ زەوی تەنشتی یەک بکڕیت لێرانە چەندین هەزار UPX bonus ت دەدەتێ و لێرانە شەر بەم شێوەیە باسیان کردووە هاوڕێیان کە چۆن ئەم جەدوەلانەی کە پاداشتی تێدایە بۆ تۆ چالاکەبێ. هەروەکە بینن لەو بەشانە ئەگەر تو بچی زەوی بکڕی لێرانە ئۆتۆماتیکە ناو بەشەت بووە بیتەوە و bonus دەدەتێ. واتە زانیمان بەشی دووەم بووەوەیە کە تو بچیت لێرانە مەنتەقانە زەوی بکڕیت تەنش یەک بیکڕی ئەو جا ئەو بەشانە بۆ تۆ ئەبیتەوە و bonus ەکەی کە زۆریشە من چەندین جار وەرم گرتووە جار 2000 UPX 3000 UPX bonus دەدەتێ. message یش کە هەر bonus ێک bonus ێکتان بداتێ دێتە بەشی message کە من جارێک 50000 UPX هەروەکو ئەبینن لێرانە bonus م وەرگرتووە. چوارەم بەڕێزانم کە سندوقێکە کاتێک کلیک لەسەری ئەکەیت بەڕێزم پێم باشە نەهێنە ئەو بەشەی چونکە ئەو بەشەی بەشی یەکەم کاتێک کلیک لەسەری ئەکەیت لێرانە تۆ ئەبی بچی لە دوو گەنجێکا بگەڕێی واتە چۆنە لە دوو گەنج لێرانە هەروەکو ئەزانن با بچینەوە سەر ئەوەتاری خۆم. هەروەکو گوتم کە تۆ کلیک لەسەر ئەو سندوقە یەکەی بەشی یەکەم کاتێ کە ئەوەتارەکەت ئەویش شانسیە بەڕێزم بە ڕێی من ئەوەی مەچوونە سەرێ با بۆیەوە شەرح بکەم کاتێ کە تۆ ئەو بەشەی چالاکەکەی بەشی یەکەم شانسیە 10 UPX ی تاڕوە 10 UPX ت کەمەکاتەوە ئەو بەشەی هاوڕێن ئەو بەشە 10 UPX ت کەمەکاتەوە بەڵام ئەواتاری تو ئەگەڕێ ئەوە شانس و بەختە لەوانەیە بگەڕێ و لە شوێنێک ڕابوستێ و گەنجی بەدەست بهێنی واتە خەزینەی بەدەست بێنی کە من و چەندین UPX یشم کەم بووە لەم بەشە چکەم تەجروبەم لەسرە و هیچ گەنجیشم و هیچ خەزینەکیشم نەدۆزیوە لەناو ئەم پلتفۆرمە و باشترە نەچنە سەرەوە بەشەی بەشی دووەمیش هێشتا چالاک نەبووە بۆ ئەوەی بۆیەوە شەڕ بکەم و هەروەها هاوڕان ئەم بەشە بەشی سێم لەم جەدوەلەی کاتێک کلیک لەسەر یەکەی ئەمەش 10 UPX ت ئەبە 10 UPX لێت کەمەکە لێرانە کێشە نییە بۆ ئەوەی زیاتر بۆ ڕوون ببیتەوە با کلیک لەسەری بکەم. بۆ ئەوەی زیاتر بۆ ڕوون ببێتەوە 10 UPX ت کەمەکە و کلیک لەسەر ئەو بەشەیەکەی هەر بەم شێوەیە بەڕێزانم کە پێم باش نییە بێنەوە بەشانە چونکە تەنها UPX تان لێ کەمەکە ئێستا بۆ ئێوە شەڕەکەم کە لەبەر چی نەهێناو بەشانە. بەڕێزم هەر وەکو لێرە نابینم من 10 UPX م لێ کەم بووە ئەزانی بۆچی؟ چونکە لێرە 10 UPX م لێ کەمەکە کاتێک کە هەر وەکو بینیتان گەمەکەم ئەنجامدا تەبی تۆ لە ماوەی 10 سانیە 10 چرکەیە 984 UPX ی کو بکەیتەوە کە ئەو شتە زۆر ئەو شتە ناکرێ. بەڕاستی ناکرێت تۆ لە ماوەی 10 چرکەیا بێی 984 UPX ی کو بکەیتەوە وا باشترە نەیەنە سەر ئەو بەشەی ئەو بەشەی بەشی ئاخیری لێرانە شەرەکو 10 UPX ی ئەدەی ئەبێ 200 لە ماوەی 10 چرکەیا 200 UPX ی تر کو بکەیتەوە کە من ئەو هەموو بەشەی هاتیمە و نەمتوانی یەک UPX یش لەم بەشەی بەدەست بهێنم واتە ئەو بەشەش بە کەیفی خۆتانە ئەگەر زیرەک بنەتوانم بێن و لەو بەشەی هەروەکو گوتم بۆ ئەوەی UPX ی بەدەست بهێنن. هەروەکو گوتم گرنگترین بەشەکان پێتەنەرم هاوڕێیان بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەبێتەوە لێرانە تەنزیمات کاتێک کلیک لەسەر یەکەی پڕۆفایلەکەت پێشانەدە هەر وەکو لێرانە هاوڕێیان هیچ فەرقی نییە کە من ئێستا 14 زەویم هەیە و سێ collect یشم بەدەست هێناوە. Collect چییە هاوڕێیان؟ لێرانە هەروەکو ئەبینن چەند بیناشم بەدەست هێناوە. هەروەکو گوتم کاتێک کە UPX ئەکڕی و ئەچیتە سەرەو بەشەی من ئەم لێرانە هاوڕێیان ببورن ئەم بەشەی چونکە من چەند ئەرزم کڕی. لەلایەن ئەم بەشەوە چەند هەزار UPX م بەدەستێنە و هەروەها کاتێک کە UPX یش بەدەستێنی لەم بەشەی دیسانەوە جگە لەوەی کە UPX دەتێ چەندین بینایش دەدەتێ کەم بیناییە لە داهاتوودا هاوڕان تۆ ئەتوانی بێخیتە سەر عەرزەکەت سەر زەویەکەت و نرخی زەویەکەت گرانترە بێ کاتێک کە ئەو بینانە بەدەست دێنی ئەوەی لەبیر نەکەن ئەو بینانە زۆر باشە کە لێران هەروەکا بینن سێ بینایم بەدەست هێناوە و 14 زەویشم هەیە. ئەمەش بەشی تەنزیماتەکە بوو هاوڕان گرنگترین بەش لەم بەشەی تەنها پرۆفایلە کە بۆیان شەرح کرد و هەروەها لێرانە پرۆفایلیش هەر پرۆفایلە دیسانەوە چیتە سەر پرۆفایلی خۆت. ئەم بەشانە زۆر گرینگ نین هاوڕان ئەم بەشانە زۆر گرینگ نین. store یش هەر کڕینی دراوەکەیە کە لەسەرەوە شەیە بەڕێزم و هەروەها portal portal یش هەر حوکمی لێرانە کاتێک کلیکەکەی گەڕانیەکە گەڕانی شتێک کە لەناو ئەم پلاتفۆرمەی لە دوو بگەڕیت. بەڵێ هاوڕان بەشە گرنگەکان بۆ ئەم شەڕە کرد کە ئەم سێ چوار بەشی یەکەم بوو بۆ ئەوەی ئێوە بتوانن پاداشتەکان بەدەست بهێنن بەڵام پاداشتەکان زیاتر بۆ ئەو کەسانەن کە لێرانە پارەی دانێن و زەوی ئەکڕن ئەوەی لەبیر نەکەن و گرنگترین شتیش ئەوەیە هاوڕان کاتێک کە بتانەوێت زەوی بکڕن لە مەنتەقەیەکا ئەوەی لەبیر نەکەن ئێستا ئەوە فەرعە ئەوە کۆڵانە بۆ نمونە ئەتوێت زەوی بکڕی زەویەکان ئەگەر پێت بکرێ سێ زەوی لە کۆڵانێک یاخود لە فەرعێک بکڕە بۆ ئەوەی تۆ لەو بەشەی بتوانی هەروەکو لێرانە گوتم چونکە سێ زەوی تەبی لای تەنیشت یەک بکڕیت لەو بەشانە بۆ تۆ چالاک بێ ببێتەوە و و زیاترین پارە لەو بەشانەی بەدەست بهێنی. و هەروەها بووە بەڕێزانەی کە گوتیان چون ئێمە بتوانین کە هەرزانترین نرخ لەناو ئەم پلاتفۆرمەی بدوزینەوە واتە 4000 5000 نازانم هاوڕان چونکە من مانگێک پێش ئێستا بەشداریم لەو پلاتفۆرمەی کردووە ئەو کات زەوی بە 4000یشم کڕی کە یەکەم جار بەشداریم کرد بەڵام نازانم ڕۆژ بە ڕۆژ زەوی ئەم پلاتفۆرمەی گرانە بێ چونکە بەڕاستی پلاتفۆرمێکی زۆر باشە و هەروەکو ئەبینن زەویەکانیش کەمە بنەوە ئێ تەبعەن کاتێک کە زەویش کەم بووە لەوەی دڵنیا بن کە نرخی زەویەکان زۆر بەرزەبنەوە ئێستاش هەرزانە ئەگەر لە ئێستاش بەشداری نەکەن لە دوسێ مانگی داهاتوودا هاوڕێیان ناتوانن یەک زەوی بە 200 دلاریش بکڕن لەوەی دڵنیا بن بۆ ئەوەی هەرزانترین نرخ لە زەویەکان بدوزیتەوە بدۆزیتەوە کلیک لەسەر ئەو سەربازەیەکەی کە سەربازی شەتڕەنجیە دێیتە سەر پڕۆفایلی خۆت لێرانە گچکەی بکەوە تەماشا هاوڕان گچکەی بکەوە گچکەی بکەوە کاتێک کە گچکەت کردەوە لێرانە کلیک لەسەر ئەو بەشەیەکەی لێران هەروەکە بینن لای ڕاستی پلاتفۆرمەکە ئایکۆنی ناوەندێ کاتێک کلیک لەسەر یەکەیت لێرانە دێ هەرزانترین نرختان پێشانەدە کە لێرە هەروەکا بینن لێرانە هەندێک زەوی دەبی بە دولار بکڕێت بەڕێزانم بخۆیان بە دولار داناوە هەروەکا بینن 7 دولار هەیە لێرانە سایزی زەویەکەشتان پێشانەدە کە 65 میترە ئەم زەویە و هەروەکو ئەبینن لێرانە ئەتوانن هەرزانترین نرخی بدۆزنەوە کە لێرانە یەکم دۆزیوە بە 9000 UPX کە 78 سایزی زەویەکە 78 ە ئەگە بگەڕێن ئەدۆزنەوە بەڕێزانم گچکەتری بکەوە لێرانە گچکەتری ئەکەینەوە دیسا کلیک لەسەر ئەو بەشەیەکەیت لێرانە 8 دلار ئەمە ئەمانەوێ بە UPX بدوزینەوە لێرانە ئەبینن 8000 UPX هەیە 9000 UPX و سایزی زەویەکەشتان پێشانەدە بەڵام کڕینی زەویەکان هاوڕان بەپێی مەنتەقەکە ئەگۆڕێ مەنتەقە هەرچەند باش و نزیک بۆ نمونە نزیک ویزگەی قەیتاری بێ یاخود ویزگەی شەمەندە فڕشتی وابێ قیتار هەمان شەمەندە فڕە دڵنیا بە کە ئەرزەکە یاخود زەویەکە بە پارەکی گرانتر ئەتوانی بیکڕی ئەوەش بەپێی ئەو مەنتەقەی کاکڕی نرخەکەیان جیاوازە لێرانە هێشتا گچکە یەکەینەوە سا کلیک لەسەر ئەو بەشەیەکەی بەم شێوە تۆ ئەتوانی هاوڕێن منم بۆ ئەوەی ڤیدیۆکەی درێژ نەکەمەوە ئەتوانی هەرزانترین نرخ بدۆزیتەوە چەندی لێرە گچکە بکەیتەوە کلیک لەسەر ئەو بەشەیەکەی و هەرزانترین نرخت ئەدەتێ. ئەوەی لەبیر نەکەن ئەتوانن بەم شێوەیە هەرزانترین نرخ بدۆزنەوە. جگە لەو زەویانە کە هەیتم بەڕێزانم لێرانە بۆ تۆ mine ەکە ئێستا بۆ من 92 دراوی UPX ی کۆ کردیتەوە چونکە من زەویم کڕیوە لەناو ئەم پلاتفۆرمەی. جگە لەوەی کە زەویەکان گرانە بن لە هەمان کاتدا دراوی ئەلکترۆنی UPX بۆ من mine ەکە لێرانە بۆ من ئەمەوێ ئەم دراوەی بێخمە سەرەوە بەشەی دیسانەوە کلیک لەسەر یەکەم و collect ئەەکەم. کاتێکە collect م کرد بەڵام جارێ نامەوێ دراوەکان بێنە سەرەوە بەشەی ئەمەوێ هێشتا زیاتر کۆبکاتەوە و لێرانە زیاد بێ زیاتە بێ. search یش بەڕێزم هەر حکمی ئەوەیەکە کە لە دوو شتێک بگەڕێ یاخود لە دوو منتەقەیەک بگەڕێیت لێرانە search یەکەیت و یەکسەرا چیتە سەر منتەقەکە. بەڵام ئەگەر چوویتە سەر هەر منتەقەیەک بۆ نمونە ئەوەی لەبیر نەکەن هاوڕێن ئەرزەی بکڕیت یاخود ئەو زەویەی بکڕیت کاتێک کلیک لەسەر یەکەیت لێرانە send ەیە کاتێک کە send ت کرد یەکسەرە ئەوەتارەکە دێتە سەر ئەو زەویە اینجا توانی بە لێرانە هەروەکو شەرحم کرد street زەویەکەی ببینیت و لێرانە بکڕیت. بەڵام بۆ هەر زەویەکیش هاوڕێن بۆ هەر زەویەکیش کاتێک کە تۆ کلیک لەسەر زەویەکە یەکەی ئەوەی لەبیر نەکەن لێرانە 5 UPX دانراوە واتە کاتێک کە تۆ ئەوەتارەکەت نەقلی سەرە و زەویە یەکەی چ بکڕیت چ نەکڕیت 5 UPX ت ئەڕوە. بەڵام لەبیر نەکەن زۆر لە زەویەکان لێرانە 25 30 40 UPX یش هەیە ئەو زەویانەی بڕونە سەر ئەو زەویانەی کە کەمترین لێرانە UPX هەیە. واتە لێرانە بۆ نمونە من کلیک لەسەر زەویەکی خۆمەکەم من 25 UPX م داناوە. واتە هەر کەسێ بێت تەماشای زەوی مبکات لێرانە و بێت بۆ ئەوەی زەویەکە بکڕێت یاخود سەیری بکات یەکەم جار 25 UPX لەو کەسەی کەمە بێتەوە. جا هەر کەسێ بێت لێرانە تەماشای زەویم بکات تەماشای زەویەکەی بکات لێرانە 25 UPX لە ئەو کەسەی کمە بێتەوە کە دێتە سەر کە ئەوەتارەکەی دینتە سەر زەوی من. تۆ چۆن ئەتوانی واتە کاتێک کە زەویەکت هەیە بۆ نمونە لێرانە تۆێ تۆش لێرانە UPX دانی بۆ ئەوەی کەسێک بێتە سەر زەوی تۆ و UPX ی وەربگری کاتێک کلیک لەسەر ئەوەتارەکەتەکەی لێرانە تەنزیمات هەیە سێ نقطەیە کاتێک کلیک لەسەرەکەی ئەتوانی لێرانە بە کەیفی خۆت بەڕێزم زیاد و کەمی بکەی. واتە هەر کەسێ بێتە سەر زەوی تو 5 UPX ی لە دراوی ئەو کەسەی کم بکاتەوە لە دراوی ئەلکترۆنی بەڵام من هەر لەسەر 25ەکەی دانم. واتە هەر کەسێ بێت لێرانە سەیری زەوی من بکات لێرانە 25 UPX لەو کەسەی کماکاتەوە کمە بێتەوە و لەسەر UPX ەکانی من زیاتە بێ. ئەمەش بەشی دووەم لە پلتفۆرمی Upland کە بەڕاستی پلتفۆرمێکی زۆر بە قووەتە بەڕێزان و من ئایندەیەکی زۆر نزیک لە ئایندەیەکی زۆر نزیکدا نرخی ئەو زەویانە بە نرخێکی زۆر بەرزە بینمەوە چونکە هەروەکو ئەبینن هەروەکو لە ناوەڕاستی ویدیۆکەشم باس کرد ڕۆژ بە ڕۆژ زەویەکان کەمەبنەوە واتە کاتێک کە زەویەکانیش کەم بوونەوە خەڵکانێک زۆر مەجبورن بێن بە چەندین قات زەوی لە تۆ بکڕن و تۆ ئەتوانی بیفروشی و خێرێکی زۆر باش بکەیت لایەنی کەم پێنج شەش مانگ ئەو زەویانەی ڕابگرن بۆ ئەوەی لە ئایندەدا بتوانن هەر زەویەک بە چەندین هزار دلار بفروشن. ئەوەی لەبیر نەکەن واتە عەجەلەی مەکەن لە فرۆشتنی زەویەکان لێگەڕێن با ماوەیەک زەویەکان کەم ببنەوە اینجا تۆ ئەتوانی بە گرانترین نرخ ئەو زەویانە بفروشیت. شتێکم لەبیر چوو هاوڕێیان با بچینەوە سەر لێرانە هەروەکو گوتم UPX ی ئەکڕیت لێرانە ئەو ئەرزانەی یاخود ئەو زەویانەی کە کڕیتت لێرانە UPX ت کۆوەکەنەوە لەو بەشەی کە زۆر کارمان بەو بەشەی نییە گرنگترین بەش ئەو بەشەی هاوڕێیان کاتێک کلیک لەسەر ئەو بەشەیەکەی لای ڕاستی وێبسایتەکە کاتێک کە کلیکت کرد لێرانە تۆ ئەتوانی بێی ئەو ساختمان یاخود ئەو ئەپارتمانانە بکڕیت شوقە یاخود هەر شتێک کە لێرانە نرخەکەیان داناوە تۆ ئەتوانی بە هەمان UPX کە هەیتت بکڕیت کە لێرانە بۆ نمونە ئێستا 12 UPX ی ئەوێ 12 هەزار ئەگەر هەم بی ئەتوانم بچمە و شوقانە بکڕم و بێخمە سەر زەوی خۆم. بۆچی ئەوە بەڕێزانم؟ کاتێک کە تو شوقەیەکە کڕی لەو بەشەی. و دەخیتە سەر زەوی خۆت ئەم شقەیە. لێرانە هەم mining ی دراوەکە سرعەتەکەی چیتە سەرەوە، هەمیش نرخی زەویەکە زۆر گرانتر ئەبێ. بەڵام جارێ پێویست ناکاتێوە بێنە سەرەوە بەشەی جارێ وەرن زەویەکان بکڕن، دوو زەوی بیت زەویەک بی سێ زەوی بی هاوڕێن با چەند مانگێک ڕاگرن. کاتێک کە لێرانە پارەت زیاد بوو زیاتری بۆ تۆ mine کرد ئەتوانە بچی ئەو بەشەی شقەکان بکڕیت. واتە ئێستا ئەوە بە 12000 UPX ە. ئەگەر تۆ لێرانە 12000 UPX ت هەبێ ئەتوانێت بچی ئەو شقەیە بکڕێ و شقەی گرانتریش هەیە. ئەمەش لەم بەشەی تواتوانی ئەم کارەی بکەی هەروەکو بۆیەوەم شەرح کرد. ئیتر پێم وایە هاوڕان شتە گرنگەکان لەناو ئەم پلاتفۆرمە کە بەشی دووەمە بۆیەوەم شەرح کرد کە لینکی بەشی یەکەم لە ژێرم ڤیدیۆی دانم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە یەکەم جار بچن سەیری بەشی یەکەم بکەن لەم پلاتفۆرمەی و ئینجا بێن سەیری بەشی دووەم بکەن، چونکە لە بەشی یەکەم من چونیەتی بەشداریکردن لەم پلاتفۆرمە بۆ ئێوەم ڤیدیۆم دروست کردووە کە لە ژێرم ڤیدیۆی دانم لە description ی یوتوب. کاتێک کە بەشی یەکەمتان بینی وەرنە بەشی دووەم بووە سەیری ئەم ڤیدیۆش بکەن. پێم وایە بەڕێزانم شتە گرنگەکان لەناو ئەم پلاتفۆرمە کە بەشی دووەمە بۆیان شەرح کرد. پێم وایە هیچ شتێک نەما کە من بۆ ئێوە شەرح نەکەم، بەڵام ئەگەر شتێکیشم لەبیر چوو بێ تکایە یاخود پرسیارێکتان هەبێ لە ژێر ئەم ڤیدیۆی بنووسن لە comment ا لە یوتوب، بۆ ئەوەی هەر کەسێک کێشەیەکی تر هەبێ یاخود هەر کەسێ ناتوانێت لەم پلتفۆرمەی بەشداری بکە یاخود کێشەی پارە ناردن و crypto یاخود دراوی ئەلکترۆنی بۆ ئەم پلتفۆرمەی هەبێ ئەتوانی لە ژێرم ڤیدیۆی بووم بنووسێ بۆ ئەوەی من بتوانم جوابی پرسیارەکانتان بەمەوە و ئیشەڵا هەر کێشاکتان هەبێ بۆ ئێوە چارەسەری بکەم. ببورن کە ڤیدیۆکەم زۆر درێژ کردەوە بەڕێزانم، بەڵام پێویست بوو ئەو کەسان ئەو بەڕێزانای کە پرسیاریان کردبوو لەناو ئەم ڤیدیۆ وەڵامی پرسیاریان بەمەوە و هەروەها بەشی دووەم چونکە لە بەشی یەکەمە زیاتر ناونووسین بوو ویستم بەشی دووەم هەموو شتێک لەناو ئەو پلاتفۆرمەی نەک هەموو شتێک بەڕێزانم ئەو شتە کە گرینگە بۆ ئێوە شەرح بکەم بۆ ئەوەی ئێوەش پلاتفۆرمەکە لە پێش چاوی ئێوە زۆر ئاسان بێ و ئێوەش بتوانن بەشداری بکەن لەو پلاتفۆرمەی و بێنە ناو دنیای مێتاوێرس بۆ ئەوەی بزانن کە ئەم دنیا چەند چێژی هەیە و چەند لەزەت بەخشە. کە بۆ من بەڕاستی دنیایەکی زۆر خۆش و و چێژی لێ ئەبینم و لەزەت بەخشیشە بۆ من. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەڵ.